سڵاو ئەو کاتە باش. چووبم بۆ فروشگای ئەوەی بکڕم، ئەوەی کە ئەو ئەلکۆڵێک کە دەستی پێخایان دەکەنەوە، بەڵام تەبیعیە ئەو ئەلکۆڵە ئێستا لە هیچ جێیەکی وەژیر ناکەوێت، هەر جێیەکی بێت فەوری خلاص دەبێ. ئەو ڕۆکتیان لە فلان داروخانەی بۆی هاتووە، چوم لەویش خلاص ببوو. بەرحاڵ فکر چ بکڕم کە ئەو کۆرۆنا پیاوی زۆر بەخۆیەوە گرفتار کردو، هەر دەگەڕێ شتێکی بکڕی کە بەشخەم تەئسیری هەبێ. وای لە هاتویندن بیبار بە شتیدا کردو، ئیدیەوە ماسی لێ دەنێم، پڕپڕی دەکەین لە بیبار لە تاوان، دەڵێن بەشخەم دکتۆر نەهچەمی کوتی بیبار باشە. هەرچی خولاسە بزانین بە دەردن دەخوا دەیکڕین. ئەو ئەلکۆڵە نەبوو بۆ زیدە عفونی، ئەوە دەگەڕام بزانم چی دیکەی شەبیهی هەیە، ئەوم کڕی. بۆچی چووبووم چم کڕیەوە؟ هەمان ئەو مەحلولەیە کە نێوزاری پێدەشۆنەوە پاش میسواک لێدانێ، بۆنی زاریش خۆش دەکا و بارحاڵ زیدە عفونی دەکا. فکرم کردەوە ڕەنگە ئەگەر ئینسان باکتریەکە زاری دابێ، ئەوە فکری خۆمە، ڕەنگە هیچ تەسیریشی نەبێ، بەڵام پیاو لە ترسان فشارێکە بۆ هات هەموو شتێکی دەکڕێن. وەختی خۆی بەسەرم هاتووە لە ترسان هەموو کارێکی دەکەی، ئینسانگە بەسەری هات. بەهەر حاڵ جا مەبەستمەوە نەبوو بەوانە سەر و بێشێنم. ئەوڕۆ کە چوومە فروشگای شتێکی سەیر ڕوویدا، بەڵام پەیوەندی بە مەوزوعەکە بە دووسێ ڕۆژ پێش هەبوو. دووسێ ڕۆژ پێش چوومە فروشگای و ژنێکی فرۆشەندە کە لەسەر کاسەی بوو دەمناسی، پێشتر ئاشنا بووین. کوتی لە کوێ بووی؟ دیار نەبوویەوە ماوەی. ئەمیش قسەی دی شۆخیم زۆر دەگەڵی هەیە، خێزانیشم دەگەڵ بوو. کوتم وەڵا بۆ خۆم لەو دنیای دەگەڕام و دەسوڕام و لە ماڵ نەبووم، هەر ویستم لە کۆڵم بێتەوە، زۆری دەکرد، ژنێکی زۆر بڵێ ویست. کوتی لە کوێ بووی؟ دیتم بابە لە کۆڵ نابێتەوە. کوتی لە کوێ بووی؟ کوتم وەڵای قسەیەری، کوتم وەڵا لەو جەزایری لەو دوورگەکانی کەناری بۆ خۆم دەگەڕام و کەیفم دەکرد و ئەوە خۆش دەگوزەرا. و ئەوە هەم زانیم خێزانم پێی سەیرە کاوای قسە لەگەڵ دەکەم، هەم ئەویش باوەڕی کرد بوو. ئیدی خلاصە وەکو کابرای درۆزن کە هەر لە دوو یەک تازە بۆی حل نابێ، ئەمن دەمەویست لە کۆڵم بێتەوە، وەلی بەستم داد. کوتی دەی خۆش بوو؟ کوتمارێ وەڵا خۆش بوو. ئەوانە کوتی چۆن بوو چوو بووی؟ کوتی حتمما لۆتۆت بردوێتەوە. کوتم بوو نەتزانی بوو لۆتۆم بردەوە. ئیدی کە کوتم نەتزانی بوو لۆتۆم بردەوە، ئیدی کوتی باشە. ئەوە بیرم هاتەوە کە جارێکی لۆتۆم لەو ژنەی کڕی بوو، قرار بوو کوتم ئەگەر بیبەمەوە 5% دەدەمەیە. کوتێدی قرار نەبوو 5% بدەی بە من هەر وەخت بیبەیەوە. کوتم بەرێ وەڵا، وەلی باوەڕ کە شوخیم کرد، تو لە کۆ پیاوی نابێەوە، ئیدی مەجبور وام کوتوانە. کوتی یا دەزانم کوڕێ گەر برباتەوە الحان لێرە نەمدەدیتی. کوتمە دیچی وەڵا بەهەرحاڵ بە شوخی و شتەکەمان تەواو بوو، خلاص بوو. دا خێزانیشم شەرعدا مۆزەکە چ بوو، وەلی دەم دیتم ژنێکی دی لە کاسەکەی پشت ڕاوەستا بوو، چاوی زەق تێمان بڕی بوو، زۆر زەق زەق چاوی تێن بڕی بوو. من وەم زانی هەر پێی سەیرە باسی ئەو لۆتۆ شتێ دەکەین و وا قوشقی بووە، بەڵام ئیدی شتەکە لە بیرم چوو، وەلی وە بیرمە سەحنەکەی وە بیرە جوان هەر زۆر عەجیب تێمان دەڕوانی، ئەویش تێی دەڕوانین، بەڵام خلاص بوو. ئەو ڕۆچوومەوە ئەو جار ئەو ژنەی دووەمی کە لە پشتەوە ڕاز ڕۆژی پێش چاوی لێ دەکردین ئەو لەسەر کاسەی بوو. دێمیش چووم و ئەو وانەکەم دایە و ئەو دەرمانەی نێوزاری خایەن دەکاتەوە دەشاتەوە ئەو دانا و کوتی ئەوەندە دەکا. هاتم پوڵەکەی بدەم، نەمویست لایلۆنێکی گەورە هەڵگرم. دیارە لێرە حتمما هەموو هاوڕیان دەزان هەم لەبەر ژینگەی ئەو لایلۆنانە هەوڵ دەدەن کەم بەکاربێن، خەڵک دەبێت چیف دەستی خۆی پێ بۆ فرۆشگای باشترە، چون ڕۆژانە لە فنلاندێ 2 میلیۆن ئەو چیف دەستێ بەکاردێ، ئەو بۆ ژینگەی 2 میلیۆن دەنک ڕۆژێ زۆرە. بۆ ئێستا گرانیشان کردو هەوڵیش دەدەن لە هەندێک جیان جاران بە خۆڕایی، بۆ ئێستا بە خۆڕایی نەیدەن. وەلی ئەم هەمیشە پێمە، بەڵام کە چوون بۆ یەک شتی بۆیە پێم نەبوو. گوتم دەکرێت پلاستیکێکی چووکەمێ دێ ئەوانەی کە بە خۆڕایی داندن ئەوان دوێ دەدەنەوە چووکانە، هەموو ئەو هاوڕیانی فنلاندەوەی دەزانن. ئەوی ژنە ئاگام لێ بوو جوورێک بوو، ئەو ژنە جارجار شتم لێ کڕیوە و هەمیشە خۆش بەرخورد بوو، بەڵام ئەوڕۆ جوورێک و هەستم دەکرد ساردە و زۆرتریش چاوی زۆر زەقن. دوای دەکوتی کوتی کە کوتم ئەو لایلۆنێکی چووکەم بێدا، کوتی نا نا، دەڵێ لایلۆنێکی زۆر گەورە دوێ دەدەم بۆ لایلۆنی چووکە. کوتم ئەخە تازە پوڵەکەم داوە، پێم خۆش نییە ئەوی بە خۆڕایی ببەم، هەر ئەوە تەواوە. کوتی نا نا مهم نییە، ئەوە دوێ دەدەم. حەجایب ئەو لایلۆنە 20 سنتەوە دەوێ پوڵەکەی بدەوێ، چۆن ئەوە بە خۆڕاییم دەداتێ؟ بە زۆی دەڵێم نامەوێەوە، دەڵێ دەدەمێ. دەی بڕێک هەستم کرد شتێک هەیە. دەی کە لایلۆنی چووکەم وەرگرت، گوتم نامەوێ گەورەم ناوێ، هەر دەمێ ئەوە بەدەستمەوە نەبێ. کوتی زۆر لەوێ بووی؟ گوتم لە کوێ بووم؟ کوتی ئەو لەو جەزیرەکانی قەناری وانە ئەو شوێنەی کوتت دە تەحتیلاتێ بووی. گوتم نا. گوتم سوزانی ئەمە کوا بۆ؟ گوتم ئەها ئەوێ کتێبی ڕژەوە نەبوو باس. گوتم ئەها. گوتم خۆ، گوتم بۆچی دەڵێی؟ گوتی خر ئەوانەی لەوێ نەهەموو ئەو کۆرۆنایان گرتووە، خۆ نابێ وا بە ئاسانی بچنە نێو خەڵکی و پێم سەیرە هەر جارێ ماوەیەکی لەوێ لە قەرەنتینەدا بوون، کەنجێ لەوێ بوویوانە. ئەو تازە و جادو قڕانەکەم کەوە و بۆیە ئەو ژنەوە قوشقی بۆ شێت بوو. ئەو ڕۆژ دیتم قوشقی بوو، خۆی لێ دوو ڕادەگرتم، دوور بە دوور لایلۆنەکەی وێ دەدام وانە. کورکتم بابە وەڵی شۆخیم کرد، شۆخیم کرد و ئەوە هەر شۆخیمان لەگەڵ ئەو فرۆشەندەی لێرە بە کۆرۆنای چی و قەناری چی و مەی بەدبەخت کوا پوڵیوان هەیە بچین. ئەمە خوددا خوددا نەوەست هەموو ڕۆژە لۆ تۆیشی دەکڕین، دەڵێن بەش قەم بۆن بدەکەوێ ئەو تەعتیلاتی چی و ئەوانە سەر نێشێنم. خلاصە ژنە فەقیراوە لێم تۆقی بوو، وەی دەزانین داخوا من لێ بوومەوە بەڕاستی و ئەوە تۆقی بوو. جا ڕەنگە ئەوە هەتا منی دیەوە چەند ڕۆژێ هەموو جارە چوومەتەوە فروشگا و شتێ تا منی دیوە ڕەنگە شێتی بوو بەدبەختە. بەهەرحاڵ ئەوە خەڵک دەترسێ و ئەمیش بۆچی چوو بۆم و چم کڕی و هەرچەندەوە هەر باشە، ئەمان هەر خلاص ببوو، وەلی خراپیش نییە، بۆی هەیە بۆ نێوزاری باش بێ، ڕەنگە بۆی هەیە ئەو باکتری بۆی هەیە ئەگەر کۆرۆنای نەشکوژێ تەرچیە و دۆڵێ پێ بک بە قەولی کابرا ڕاوچی دەڵێ خراپ نییە، ڕەنگە زوو بیباتە نێو معدەی و لە نێو معدەی هەزم بێ و خلاص بێ. ئەما بارعاڵ کۆرۆنا جارێ هەر یەقەی گرتوین و تەحتیلاتی فنلاندی هەر بەردەوامە و هیوادارم دوور بن، بە تایبەتی پەنابەران وانەی کە نەخۆشی ڕیسکداریان هەیە خۆیان بپارێزن لە جەمعی شڵۆغ و لە هاتوچۆ و میوانی شتیوە. ڕۆژێکی خۆش.